بەڵ دەرە لە باری کۆبنۆکەی ئەمڕۆوی پەرلمان کەڕیار و کۆبننیی ن ئااسایی بۆ پەسەند کردی کابینەکەی محەمە تۆفیعالاوی بەڕەوە بچێت بەڵند دیێرا کۆبنەوەکە بەهۆی ئەوی کە ناکۆچێککی زۆر هەبووولێەوەن لایەنەکانە و بەتەبێت ینی. افراكسونه کړيکان او افراكسونه سونیکان بش شهه ده زوريان او اوقات به شکل افراكسونه شيعکان ایشلګل او یانب ون کامرو دنګ با کابینې محمد توفيق علي په ډېر پسند میکړي وای اما بو هیوي کی دواجر کوبونه پرلمان نکړه او اوقات هندق دنګوشه کله تا کوستا لنې هولي پرلمان حسن کعبي ما وته او یوهت یعنی دنګ با کابینې کب دي او دا وکړه پرلمان ترام بینه جون عمل کاته کایکا بۆ دووجار هەلبوسی سەرکی پەرلمان ڕاگەان کە ڕژەی یاسایی بۆ کۆبنەوەی تاوکو ئێستانە بۆ خسەکردنی زیات لەەر ناڕێکی کۆبنەوەکەی ئەمڕەوە،ت لە سەر و ناکوچیانانیکان ئەسمی بەاست دکتۆر بە شیرحادات جگری سەرکی پەرلەمان کە تۆ ساڵاتان نبێ یعنی ئەم ناکچانی کە ئەمڕۆڕویان دا و دو دە ئەنجامەکەەوە بووکە کۆبنووکە ئە انجام نەدا ینی پێتان وایە بەم شوویی ئێستااد درێژات چشیان چ سەرێ ئەم ناکچانەیکە ئەمڕۆ بینی تاند ئەۆ بەشێکی ناخوچیەکان تقیەوە ئەمەشێکی مەوەقابوو و چاوەڕوان کرااو بوو لەبەرەوە ئێمە لە سەرتاەوە دەمانزانی ئەم بە ڕێزە ی ئەمکارنیە و ئەم حکوەت نییە کە بارو دۆخەکە بەرەەوە بێشببا و عێراق لەمەرگۆخە ڕزگار بکات و پێکاتەکان لگنزییک بکاتەوە و شڕاکتی نیشتیمانی قوتر بکاتەوە بۆیە ئێمەه لەسەرتا و مووقمان لەگەڵ حکوەتتە ئاوا بووە بەڵام ئەمڕۆکە بینیتاننیساابتەواو نەبوو. ئەنداماندی پەرلەمان بە هەمووان نەهاتیان زۆربیان نە ناوهۆڵی پەرلەمان، وا بووکە بیار ئەمڕۆ دانیشتەکە بکرێ بەڵام لەبەر نبوونی اب دانیشتەکە نەکرا. جاریەکە نی دوخرا بۆ یکە نییس تاواوە بێ کە پاششت ساعتی کە گەڕایینەوە دیسانەوە ابتەوا نەبوو وسەرچ پەرلەمان بڕیاریدا کە ئەم دانیشتنا، دو بخري بروجي شما او بوك جيغري كم متباني بو نبو و وثينا خير نابيو اما عندما ماون دين صبر بغرن و نابي جلسه تاجيل بكري بو مشتمرك دوزبول لا نيوانيان اما بو هوكا زيكي ساعاتك دو ساعاتي تيكا تاروان كرا و انتظار كرا أية بزين نصاب تاو دبيانا عندما ديكا هي بين جورويانا لا باشان تا ماوی جکەم پێش ئستا بینرا کە هەر ئەوە دێ ننساب تەواو نابێ دیارە برریار دراوە لە لاانەکان هەندێک لانی شعات لاانی کوردی تعنی سنە کە بەشداری کبوونەوەکە نەکەن لەبەر ئەوەی نسابتەواو نەکەن ئەوە بوو دیسامبرریارەکەی کۆتایی ئەوە بوو کە ئەم دانیشنە بۆ ڕۆژی شممە دوا بخرێ حسەنکەبی متمانی بۆ نبوو کە یعنی ڕژەیە س تاونە بەڵاموە چو نەژور ینی بەەرستان لەگەڵ سرچې پرلمان څنګه جوړو ځارچکه یعنی پرلمانت ارکان تنظیمره ده درکوک راجۍ اساینیه بلم صح حسن کعبی تا کوې رسلنی هو پرلماندا شتو ځار زنګي څونو جوړي پرلمانتارانه ده یعنی امل لرۍ اسای و یان لرئتي کې پرلماني او امه مقبوله اما هیڅ اصلت سیاست اساینیه او په جوړي پروینا خو او په جوړي یاسای پرلمان اما ام کارانه سەرۆک ب خۆی دەتوانێت جلسە بکاتەوە جسهش هەڵ بگرێ وتەجیل بک لە پاشان ئەما بە اتفاقی ئێمە بۆ اتفاقی بن لەگەڵ ئەو بووە کە ئەمجلرس لەبەر ئەوی کە ننساب نیە هەڵی بگرین بۆیە ئەمیش اگر باوربوونیێ باڕاستسی بخۆی تا بەیانی بزانیندا خواە نساب دەبێیانە ئەمە نیشانە و ئاماژەیەک کە ئەم حکوومتە حکوومەتێکی مستەقل نییە بەڵکو لە لایەنێک و پیشگیری دەکرێ و لەلایەنێکۆ کاندید کراوە بۆ ی کە ب خۆی مستەقل نبێ چۆن دەتوانێت باستقلاليه ام ام حكومه خوي دابنه و خدمتي دوز عراق بكات ضربه لباري فراكسيون كردستانية ثانيه ويان ايو يعني آه قياده كردي يعني بنيا زنجاليش كدان شنو محمد توفيق علي و تا كركنچ اللي قال ابكن و يا غراج الشميه خد يا خد روجي دوشمه كدو راجه اگر او انجام در دنگي بيبن

بۆ دامازاندی حکووبەتەکە ئەگەر لەسرە تاوە ئەو بە ڕێزە ئەوەبوو بێکە بوو بێتە هۆی چێشەوە بوو بێتێ هۆی ناکۆچی نێوان لاانەکان ئایا لە دو ڕۆژ د حکوبەتەکەی تشکیل لەکات چۆن دەتوانانی خزمت بە دۆزی هابشی نیشتمانانی پات چۆن دەتوانانی لایەکان لێک نزی بکاتەوە ئەمە بۆ یە قەنەعاتێک بۆ ئێمە دروست بوو کە ئەم بە ڕێزە ئەم پیاوەنییە و ئەم کەسە نییە کە بتوانێت عراق لەمبارگەخۆ ڕزگار بکە وە پێکاتەکان هەموو بێکەوەڕابگرێتوە شڕکە تێکی حقیقی لە نێوان دروست بکات.ەوەتاوەکوی کجبیسی وێسا محەممەد توفیق علای نیکتوانیوە کامڕۆ ینی لە نێو دانششتنی پەرلەمانە یا خود کۆدەنگکی بۆ دروست بکرێت تاکەبتوانێ کە کابینەکەی تیە پەرندێ بۆیە هەموو لایەنەکان یانی درژی وە ساونتەوە ینی تادێتیش. یعنی او اوانیک د محمد توفیق علی دنګ نارضاتین زیاتره بل زیبتوبوی ململانکان قولتره دنه و و چورونکه کاروج شمش بهمن شو دنګ به کابینکه محمد توفیق علی نذیتو پسند کړی ته نه پرندیت